دوایین ڕاگەیەندراوی ئەنجومەنی باڵای کۆمەڵی دادگەری کوردستان دەستی خستۆتە سەرجەچێک لەو برینە قوڵانەی کە ساڵانێکە جەستەی کۆمەڵگەی کوردستانی گرتوتەوە و بریتیە لە بێدەنگی خەڵکو و دەستبەرداربوونیان لە مافی بڕیاردان کە دەرەنجامەکەی درێژەدان و بەردەوامیدانە بەمانەوەی ئەم دەسەڵاتە شکست خواردووەی کە خەڵکو و خاچی کوردستانی بەم ڕۆژە ڕەشە گەیاندووە. لەم سۆنگەیەوە ئەنجومەنی باڵای کۆمەڵی دادگەری داوا لە تەواوی خەڵکی کوردستان دەکات لە ئێستاوە خۆیان بۆ هەڵبژاردنەکانی داهاتوو ئامادە بکەن و ڕێگە نەدەن بندیوار و مردووی گۆڕستانەکان لە بری ئەوان بڕیار لە ژیان و چارەنووسیان بدەن. یەکێک لە مافە هەرە گرنگ و سەرەتاییەکانی جەماوەر لە هەرکوێ بێت و جەماوەری کوردستانیش بەشداریکردنە لە پرۆسەی هەڵبژاردن کە پرۆسەیەکە بۆ دیاریکردنی چارەنووس و داهاتووی هەر وڵاتێک چونکە بەشداری ئەو خەڵکە لە هەڵبژاردندا ئەبێتە سەنگی مەحەک بۆ گۆڕینی ئەو دەسەڵاتەی کە لێی بێزاری بۆ گۆڕینی ئەو دەسەڵاتەی کە بۆتە هۆکاری قەیران بۆ گۆڕینی ئەو دەسەڵاتەی کە بۆتە هۆکاری نادادی وەستەم. ژمارەی کەسانی ناڕازی لەم دۆخە دروستکراوە زۆر زیاترە بەراورد بەو کەسانی ڕازی و سوودمەندن هەر بۆیە ڕۆژنامەنووسێک پێی وایە کاری ڕاست ئەوەیە هەر چین و توێژێک مافخورا و ناڕازی بوو چین و توێژەکانی دیکە پشتیوان و یارمەتیدەری بن بۆ گێڕانەوەی مافەکانیان. بۆیە کاری ڕاست ئەوەیە کە خەڵک بەهانای یەکترەوە بێ مەسەلەن بۆ نمونە کاتێک کە مامۆستایان بۆ موچەکانیان دێنە سەر شەقام بەڕاستی ئەرکی کاسبکارشە پشتگیری لێ بکە ئەرکی فەرمانبەرشە پشتگیری لێ بکە ئەرکی چینەکانی ترە پشتگیری لەکەن بۆ ئەوەی هەمویان کاریگەریان دروست بێت. لە ڕاستیدا لە کۆمەلگای ئێمە یەکێکە لەو کۆمەلگانەی کە دەنگی ناڕازی زۆرە بەڵام فۆرمەلەنەوە بە ئاراستەی یەکگرتووی یعنی هەتا بڵێ خەڵک ناڕازیە لە زۆرشتی ئەم وڵاتە ناڕازیە بەتایبەت لە حکومڕانی زۆر ناڕازیە بەڵام ناتوانێت فۆرمەڵەی دەستە جەمعی بەیەکەوە بوونی خۆی بکە. لە ڕاگەیەنراوەکەدا کۆمەڵی دادگەری ئامادەیی تەواوی خۆی نیشانداوە بۆ دروستکردنی بەرەیەکی جەماوەری لەگەڵ لایەنە ئۆپۆزیسیۆنەکان و کەسایەتیە ناڕازەکان و ڕێکخراوەکانی کۆمەلگەی مەدەنی تا بتوانن لەو ڕێگەیەوە کۆتایی بە هەژموونی چەندین ساڵەی دەسەڵاتدارە شکست خواردەکانی کوردستان بهێنن و گۆڕانکاری ڕیشەیی ئەنجام بدەن و متمانە بۆ هاوڵاتیان بگێڕنەوە. ئیدریس محەممەد کەناڵی ئاسمانی پەیام هەولێر.